السلام ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی نازداری منهاج الطالبین لە خزمەتی ئەبین. ئیمام نەوەوی لە باسی نوێژی جومعەیە فەصلێکی داناوە، فەرمێ: فصل في الأغسال المستحبة في الجمعة وغيرها. ئەم فەصلە باسی ئەو خۆشۆردنە سوننەتانە ئەکا چ لە جومعە چ لە غەیری جومعە. ئەفەرمێ: يسن الغسل لحاضرها. ئەو کەسەی کە حاضر ئەبێ بۆ جومعە و ئەچێ بەشداری ئەکا، سوننەتە خۆی بشووە. وقيل لكل أحد، لە مەزهەبی خۆمانە قیلێک ئەفەرمێ بۆ هەموو کەس لە ڕۆژی جومعە سوننەتەکە خۆی بشووە، سواء جومعەی لەسەر بێ جومعەی لەسەر نەبێ، بڕوا حاضر بێ بڕوا حاضر نەبێ، ئیتر ئافرەت بێ مناڵ بێ هەر شتێ بێ. والحاڵ ئەفەرمێ لكل أحد. ووقته، ئەو خۆشۆردنە کەی دەست پێ ئەکا؟ ئەفەرمێ من الفجر، لە فەجرەوە دەست پێ ئەکا، واتە لە کاتی نوێژی بەیانیەوە ئەو سوننەتە دەستگیر ئەبێ کە ئینسان بە نیەتی جومعە خۆی بشووە. وتقريبه من ذهابه أفضل. بەڵام کام خۆشۆردنیان زۆر زۆر ئەفضلە؟ چەنێ نزیک بێ لەوەی کە بڕوا بۆ جومعەکە ئەوەندە ئەفضلترە، یعنی تا درەنگتر خۆی بشووە پێش جومعەکە، کەی ئیتر مەسەن نزیکی ئەو بوو کە بچێ بۆ جومعەکە، ئەوە ئەفضلترە لەوەی کە لە بەرەبەیان زووە خۆی بشووە. فإن عجز تيمم في الأصح. ئەوەندە تەرکیز خراوەتە سەر ئەم غوسلی جومعەیە و ئەوەندە سوننەتەکەی گەورەیە، ئەفەرمێ ئەگەر کەسێک نەیتوانی با تەیموم بکا، عاجز بوو لەوەی کە خۆی بشووە با تەیموم بکا. لە پێناوی چیە؟ لە پێناوی ئەم سوننەتە گەورە، ئەم سوننەتەی لەدەست دەرنەچێ. حتی ئیمامی شافعی ڕەزا ڕەحمەتی خوای لێ بێ خۆی نە لە سەفەر نە لە حەزەر نە لە مەڕەض بە حەیاتی ئەو بینەی تەرک نەکردووە خۆشۆردنی ڕۆژی جومعە، لەبەر خاتری ئەو سوننەتە گەورەی کە هەیە. ومن المسنون، هەروەها لە سوننەتەکانە ڕۆژانی جەژن ئینسان خۆی بشووە، بۆ خۆرگیران و مانگیران، کوسوف خۆی بشووە، بۆ ئیستسقا کە کاتێک ئەچێ بۆ نوێژە بارانە خۆی بشووە. ولغاسل الميت، ئەو کەسێک کە مردوو ئەشوە. تەمەن دوو قەولی تێیە لە مەزهەبی خۆمانە، قەولێکیان ئەڵێ واجبە خۆی بشووە، قەولێکیان ئەڵێ سوننەتە خۆی بشووە. واضحە لە قەولی قەدیمی مەزهەبە واجبە لەسەری ئەو کەسێک کە مردوو ئەشوە خۆی بشووە. ئەفەرمێ: والمجنون والمغمى عليه إذا أفاقا. ئەو کەسێک کە ئەبورێتەوە ئاگای لە خۆی نامێنێ یان شێتە و چاک ئەبێتەوە، إذا أفاقا سوننەتە کە خۆیان بشۆن. کافر کە موسڵمان ئەبێ با لەشی گران نەبێ، لەشی گران بێتەوە واجبە لەسەری خۆی بشوە، بەڵام ئەگەر با لەشیشی گران نەبێ ئەفەرمێ هەر سوننەت وهایەکە خۆی بشوە. وأغسال الحج، ئەو غوسڵەکان لە حەجە لەکوێ تەجەموعاتی ناو حەجە، ئیتر مبیتە بە موزدەلیفە مەسەلەن لە عەرەفەیە لەکوێ ئەمانە هەمووی سوننەتی حەجە، ئەفەرمێ ئەوانەش هەر هەموویان سوننەتن. کابوو ئەم هەموو خۆشۆردنە سوننەتە، ئەمەش هەمووی پاک و تەمیزی و گرنگی دین ئەگەیەنێ بەوەی کە چەند گرنگی داوە مەسائلی پاک و خاوێنی ئینسانەکان. وئاکەدوها، کامل لە هەموویان سوننەتەکەی زیاتر بەرئەکەوێ، ئاکەدترە. ئەفەرمێ: غسل غاسل الميت ثم الجمعة. باشە، ثم الجمعة یەکەمیان ئەو کەسە ئەو غوسڵە زۆر زۆر سوننەتە کە بۆ کەسێک کە خۆی مردوو ئەشوە، دووەمیان جومعە. بۆ لەبەر ئەو قەولەی کە لە مەزهەبا هەیە ئەڵێ واجبە، لە بەینی واجب و سوننەتە ئەویان بەقوەترە لە جومعە. ئەفەرمێ: وعكسه القديم. بەڵام لە قەدیمە فەرموویەتی چی؟ نا، جومعە هەر ئاکەدترە لەبەر ئەوەی زۆر زۆر سوننەتەکەی گەورەیە. قلت القديم هنا أظهر. ئەفەرمێ لەم بابەتەی کامیان ئاکەدترە قەدیم باشترە، لەم بابەتەیانە نەک لە خودی وجوبەکە، لەم بابەتەیانە کامیان باشترە؟ ئەوە باشترە کە قەدیمەکە، کەوابوو بەهێزترین خۆشۆردن لە مەزهەبی خۆمانە بریتی لە خۆشۆردنی جومعە. ئیتر دواتر ئەوانی تری بەدوایە. دوای ئەوە تەبعەن غوسلی مەیت یە، چونکە لەبەر ئەو ئیختلافەی هەیە، دوای ئەوە ئەوانی تر تقریبا مساوی. ورجحه الأكثرون وأحاديثه صحيحة كثيرة. أفلا مسألة جمعة حدث زور صحيحا ها، وزوريني أهل مذهب خوما ترجيحي أوان داوى. وليس للجديد حديث صحيح والله أعلم. ئەفەرمێ بۆ جەدیدەکە کە بۆ خۆشۆردنی مردوو ئەفەرمێ حەدیثی صحیحمان نییە والله أعلم. بەڵام حەدیثەکە طبعا. نزیکەی 120 ڕێگای هەیە وەکو لە موغنی ئەوانە باسەکا و ئەچێتە پلەی حەسەنەوە، ئەوەی کە ماوەردی و ئەوان تەرجیحیان داوە. بۆیە ئاوا نییە کە مەسەلەن هیچ حەدیثێکی صحیحی لەسەر غسلی مەیت نەبێ، حتی ئەگەر حەدیثەکان هەمووشیان ضعیف بن پلەکەیان بەرز دەبێتەوە بۆ حەسەن. حتی هەندێکیان سەنەدەکەیان زۆر باشە، یعنی ئەوە نییە هەندێکیان حەسەن لغیره نییە، هەر خۆی حەسەنە. باشە هەندێکیشیان حەسەن لغیره بە پلەکانە ئەگەنەوە ئەو ئاستە. بۆیە ئەو هینە ملاحەزەیان عولەما زۆر لەسەر نووسیوە لە دوای خۆی ئیمامی نەوەوی کە فەرموویەتی وليس للجديد حديث صحيح، یەکێ لە محەدیثەکان ئیمامی نەوەوی ئینسان تاوەکو با بڵێن تدریب الراوی سەیر نەکا نازانێ ئیمامی نەوەوی کێ بووە لە حەدیثا و لە علمی حەدیثا و چ بەهرەمەندێکە. هەتا مثلا شرح صحیح مسلم سەیرەکەی، شرح صحیح مسلم مقدمەکەی لە علوم حەدیثا اختصاری با بڵێن ئەوەی باقلانیە، ئەوەی شەهرەزووریە با بڵێین لە کێ شەرحی مقدمەکەی ئیمامی مسلمی کرد؟ ئیمامی نەوەوی. کێ شەرحی مقدمەکەی کرد؟ ئیمامی سیوطی. باشە ئیمامی سیوطیش قسەکانی ئیمامی نەوەوی شەرح کردووە لە تدریب الراوی. بۆیە کاتێک کە سەیر ئەکەی ئینجا عمقی ئیمامی نەوەوی بۆ دەرەکەوێ لە حەدیثە. دیارە لێرە ئیجتیهادی خۆیەتی کە ئەم حەدیثێکی پێ صحیح نەبوو لەو بابەتە، بەڵام ڕوایەتەکان زۆرن، ئەگەر هەر هەمووشیان ضعیف بن ئەچنە پلەی حەسەن. والتبکیر الیها ماشیا بسکینە وسنە، دوای ئینسان زوو بچێ، تەبکیر، بەرەبەیان زوو بڕوا بۆ جومعە، ماشیەن بە پێ بڕوا باشترە، بە سەکینەت و وقار و ئارامیەوە بڕوا، وان یشتغل فی طریقه وحضوره بقراءة او ذکر، و ئەبێ مەشغوڵ بێ، بە سوننەت وەهایە کە مەشغوڵ بێ لە ڕێگاکەیا کە ئەڕوا، و لەوێش کاتێک کە حازر ئەبێ بۆ خوتبەکە و دائەنیشێ گوێ ئەگرێ خەریکی قیرائەت بێ، خەریکی ذیکر بێ. باشە ولا یتخطی، پێ بەسەر ملی خەڵکان نەنێ و بڕواتە پێشەوە، لە کوێ ڕێگەی بۆ جێ دانیشێ، و ان یتزین باحسن ثیابه، خۆی جوان کە بۆ چوون بۆ جومعە جوانترین جلی لەبەر کا، و طیب، و خۆی بۆن خۆش بکا، و ازالە الظفر والریح، و نینۆکەکانی ئەگەر هەبوون بیان کات، و ئەگەر بۆنێکی ناخۆشی لێ ئەهات لای ببا. قلت وأن يقرأ الكهف، هەروەها لە سوننەتەکانە کە سوڕەتی کەهف بخوێنێ، یومها ولەیلها، شەوەکەشی سوننەتە بیخوێنێ، ڕۆژەکەشی سوننەتە بیخوێنێ، لەبەر ئەو ئەحادیثانەی واریدە. ويكثر من الدعاء والصلاة على رسول الله صلى الله عليه وسلم، وسنة وهايك دوعای زۆر بکا لەو شەو ڕۆژی جومعەیە، و هەروەها صەڵەوات لەسەر دیداری پێغەمبەر صلی الله علیه و آله وسلم زۆر زۆر بدا. ويحرم على ذي الجمعة التشاغل بالبيع، هەر کەسێ جومعەی لەسەر واجب بوو، ذي الجمعة صاحب الجمعة، نەک هەموو ئافرەتێک کە جومعەی لەسەر نییە با بەیعەکە، بە کڕن و فرۆشتنەوە کێشەی نییە. ئەوەی کە جومعەی لەسەر واجب بووە واجبە لەسەری، حەرامە لەسەری کە خۆی مەشغوڵ کا بە چیەوە؟ بە کڕین و فرۆشتن و بەیعەوە لە کاتی جومعەکەی، ئەبێ بچێ بەدەم جومعەکەی واجبەکەی جێبەجێ کرد. ويحرم على ذي الجمعة التشاغل بالبيع وغيره، ئیتر بەیع هەر شتێکی تر هەیە بعد الشروع في الأذان بين يدي الخطيب، لە دوای ئەوەی لە بەردەم خەتیبەکە خۆت بانگ درا حەرامە لەسەری کڕین و فرۆشتن کە خۆی مەشغوڵ کا بە شتی ترە، واجبە لەسەری ئەوێ بچێ جومعەکەی جێبەجێ بکە. فإن باع، ئەی ئەگەر کەسێ هەر کڕین و فرۆشتنێکی کرد لەو کاتە لە ڕووی فقهی بەیعەوە دائەمەزرێت، ئەوە نییە بەیعەکە بڵێ وەڵام مادام لە کای جومعە بۆ هەر دانامەزێ، دائەمەزێ بەڵام گوناهبارە بێ. واضحە چۆنە؟ کەوابوو کاتێک کە خوتبە دەستی پێکرد بانگ درا، خەتیب بین یەدەی الخەتیبی ئەوەیە کە خەتیب ئەڵێ السلام علیکم و خوتبە بانگ ئەدرێ، ئیتر لەو دەقا ئیتر تۆ تەواو بەیع لەسەرت حەرام ئەبێ. ئەگەر کردی ئینسانەکە بەیعەکە دامەزێ بەڵام حەرامێکی کرد و گوناهبار بوو. ئەی پێش ئەوە، پێش بانگ، خۆی مەشغوڵ کا بە کڕین و فرۆشتن و ئەوان، ئەفەرمێ ویکرە قبل الاذان بعد الزوال، ئەگەر کاتی نوێژەکە هات بەڵام هێشتا بانگ نەدرابوو لە بەردەمی خەتیبە، کەراهەتیە لەو بەینەشا بێ کڕین و فرۆشتن بکا. واللە اعلم، خوای گەورە خۆی باشتر ئەزانێت. مەوزوعێکی ترمان هەیە زۆر گرنگە، طبعا ئێمە لە فەرمایشتێکی پێغەمبەر گیانمان هەیە صلی الله علیه و آله وسلم لە مەسەلەی جومعە فەرمێ من أدرك ركعة الجمعة، ركعة الجمعة، یەک ركعاتی جومعەی بەرکەوێ باشە ئیتر جومعەکەی بۆ قبوڵە و دروست باشە یەک ركعات. ئەگەر واتە لەم دوو ركعاتە ركعاتێکی کرد ئیدراکی جومعەی کرد. ئەگەر ئەم یەکەی دووەم باشە فریا نەکەوت، یعنی. با بڵێن ئیمام لە ڕکوع هەڵسایەوە هەتا بگاتە ڕکوعیش فریاکەوێ هەر جومعەکەی تەواو یەک دوو ڕکات نوێژەکات و تەواو. ئەی ئەگەر فریا نەکەوت؟ باشە لە دوای ئەوەی کە هەستایەوە لە کوێ ئیتر هەتاوەکو تەحیات لە سوجدەکانە لە ڕکاتی دووەمی خەتیبە لە نوێژی لەگەڵا کرا بێ چوار کرد تەواو فلا يقع جمعة. چونکە لە مەزهەبی خۆمان عەرزم کردن ئەرجەح وەهایە کە جومعە عیبادەتێکی سەربەخۆیە ڕەبتی بە چییە بە نیوەڕۆوە نییە بەڵام ئەڵێ واجبی وەقتە دوو واجبی وەقت لە یەک کاتە کۆ بۆتەوە دوو واجبی وەقت لە یەک کاتە کۆتەوە ئەمە واجبی وەقت هەموو یەک دانەیە ئیلا جومعە نەبێت. خۆی بابەتی واجبی وەقت زۆر گەورەیە خۆزگە دیراسەیەکتان خۆتان ئەکرد لە فەضائیلی ئەعمالە ئێستا بۆ من چی باشە بیکەم ئەفەرمێ بە واجبی وەقت سەیرەکرد لەوە چێ کەسێک لەم لەحزا باشترین شت بۆ ئەو بێ خزمەتی دایک و باوکی بکە فەرمووی دایک و باوکەیە ففیهما فجاهد لەو چێ بۆ کەسێک لە مەیدانی جیهادا بێت باشترین کەسێ لە نوێژا بێ باشترینە بۆ ئەو واجبی وەقت بە پێی نەفەرەکان کەسێ سەدەقە کا کەسێ لە بازاڕا کاسبی کا واجبی وەقتەکەی ئەوەیە. لە کۆمەڵی وجوباتمان هەیە فروضاتی وەقتمان هەیە فەرە فروضاتی وەقتەکان هەموو وەقتێ مەسەلەن ئەوە نوێژی نیوەڕۆ ئیتر تەواو ئەم کاتە ئەم فەرزە لەسەر شانی من ئەبێ ئەوە جێبەجێ کەم ئەفزەڵترین شت لەسەر زەویە ئەوەیە. ئەی لە جومعە ئەڵێ دوو فەرزی وەقت هەیە نیوەڕۆش هەیە لە عەینی ئەو کاتە جومعەش هەیە هەر کەسێ جومعەی جێبەجێ کرد نیوەڕۆکەی لەسەر لا ئەچێت بەڵام ئەگەر کەسێ جومعەی لەسەر بێت نیوەڕۆکە بکات جومعەکەی لەسەر لا ناچێت. وازحە لاتان چۆنە؟ ئەوەی کە جومعەی کرد جومعەی لەسەر واجب بوو کردی نوێڕەکەی لەسەر لا ئەچێ ئەگەر خەلەلێ لە جومعەکە هەبوو یەکسەر ئەچێ چی ئەکا تەکمیلەی ئەکا بە نیوەڕۆ ئەچێتە فەرزی دووەم. وازحە چۆنە؟ ئەچێتە چونکە دوو واجبە ئەچێتە واجبی دووەم لە وەختەکە کە بریتیە لە نیوەڕۆ. بۆیە ئەگەر یەک ڕکعات فریا کەوت هەر بە جومعە بۆ حیساب ئەکرێ لە ڕکعاتەکە تەجاوەزی کرد یا کەمتر لە ڕکعاتێ فریا کەوت لە ڕکاتی دووەمی ئیمامە ئەو کاتە واجبە چوار بکات. بۆیە ئەم فەسڵێکی تایبەتی داناوە ئیمام ئەفەرمێ فصل فی بیان ما یحصل به ادراک الجمعە بەچی جومعەم دەستگیر ئەبێ بە چەنێ وەقت؟ ئایا چونکە ئێمە ئەڵێن دوو خوتبەکە وەکو دوو ڕکعەتەکە ئەوهایە ئەبێ لەوە حزوری ئەبێ واجبە لەسەری. ئێ باشە لەوە حازر بەڵام لە چەنە ئیتر ئێمە ڕای ئەگرین ئەڵێن تەواو لە ڕەکعاتەکە ئەفەرمێ من أدرك ركوع الثانية أدرك الجمعة هەر کەسێ ڕکوعی دووهەم ڕکعات لەگەڵ ئیمامە لەگەڵ خەتیبە فریا کەوت نوێژی کرد ئەوە جومعەکەی دەست کەوتووە فیصلی بعد سلام الامام رکعة لە دوای نوێژی ئیمامەکە کە سەلامی دا ئیمام چەند ڕکعاتەکە یەک ڕکعاتەکە چونکە جومعەکەی بەر کەوتووە جومعەش دوو ڕکعات. وان ادرکه بعده ئەی لە دوای ڕکوعەکەوە چی بکا فاتته ئەوە جومعەی لە دەست ڕۆشت فیتم بعد سلامه ظهرا اربعا ئەکە ئیمامەکە سەلامی دایەوە ئەم هەڵەسێ چوار ڕکاتی نیوەڕۆ ئەکا نەک دوو ڕکات بکات با ئیمامەکەش دوو ڕکاتی کردبێ ئەوە ئەوەیە نویت ما صلیت صلیت ما نویت ئەوە واضحە. قەی ناکا لەبەر فەرمایشتەکەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم یەک ڕکعەتی بەرکەوێ ئەڵێن ئیدراکی جومعەی بۆ بۆتەوە بەڵام ئایا فەزیلەتی ئەوانی تری نا فەزیلەتی ئەوانی تری نییە بەڵام وەکو وایە جومعەی جێبەجێ کردبێ و دوو ڕکعەت ئەکات واضحە بە ئەهلی جومعە هەر حیسابە کرد. والأصح أنه ينوي في اقتدائه الجمعة أصح ئاوایە ئایا باشە من فریا نەکەوتم لە دوای ڕکوع نیەتی نیوەڕۆ بێنم نیەتی فەرزی دووەم بم نە نیەتی جومعە ئەهێنێ باشە ئەسەح ئاوایە لە مەزەبە نیەتی جومعە ئەهێنێ بەڵام نوێژی نیوەڕۆ دیارە چۆنە ئەسەح ئێ سەحیح ئەڵێ چی ئەڵێ هەر نیەتی نیوەڕۆ هێنێ تازە لە دەستی دەرچوو تەواو ئێ نا فاتته یانی فاتت الجمعە هو نەفەرەکە هوەکە بۆ نەفەرەکە ئەگەڕێت بۆ ئەو کەسێک کە مدریکەکە با بڵێن ئەو کەسێک کە ئیدراکە واضحە ئەوە ئەفەرمێ وإذا خرج الإمام من الجمعة أو غيرها بحدث أو غيره مثلا ئیتر ئەوە تەفریعاتی هەیە ئەم بابەتە ئیمامێک بێ دەستنوێژ و یا هەر شتێک لە جومعەکە چووە دەرەوە طبعا لە مەسەلەی جومعە جەماعەتەکە تیایا واجبە ئەو کەسەی کە ئەهێنێتە پێشەوە ئیمامەکە کە ئیمامەت بۆ خەڵەکە تەواوکا واجبە پێش ئەوە خۆی ئیقتیدای بە ئیمامەکەوە کردبێ خۆی موقتەدیە بە ئیمامەکەوە وازحە نەک کەسێکی غەریبە بێنێ بڵێ بۆیان تەواوکە. باشە ئیشەکەی ئەمان تێکەدا، چونکە ئەمە جومعەیە خسوسیەتی خۆی هەیە. ئەبێ یەکێک لەوانەی کە ئەیهێنێتە پێشەوە ئیلا ئەبێ لە چی بێ؟ لە ئەهلی جومعەکە بێ، پێش ئەوە ئیقتیدای بەمەوە کردێ. بۆیە ئەفەرموێ، اذا خرج الامام من الجمعة او غیرها بحدث او غیره جاز الاستخلاف فی الاظهر، دروستە عەینەن ئیستخلاف بێنێ نەفەرێ بێنێ داینێ، بەڵام ولا یستخلف للجمعة الا مقتدیا به قبل حدثه. کەس ناهێنێ بیکاتە شوێنگرەوەی خۆی تەنها کەسێک کە پێش ئەوەی ئەم دەستنوێژەکەی بشکێ ئەو ئیقتیدای پێوە کردووە، پێش ئەوەی دەستنوێژەکەی بشکێ ئیقتیدای پێوە کردووە. وازحە؟ نەک لە وتارەکە، لە نوێژەکە ئیقتیدای پێوە کردوێ پێش حەدەثەکە، پێش بێ دەستنوێژەکەت. وازحە چۆنە؟ مەسەلەن ئیمامەکە لە ڕکعاتی با بڵێن دووەمە. نا من بۆ هینەکە بۆ نوێژەکە. لە نوێژەکە تەبعەن نەفەرێک هێنێتە شوێن خۆی لە نوێژەکە، نوێژەکەیان بۆ تەواوکە، ئەبێ پێش حەدەثەکە و کەسەی ئیقتیدای بەمەوە کردبێ. باشە یعنی یەکێک بێ لە مەئمومە حەقیقیەکان بێنێتە پێشەوە، ئەگەر نابێ کەسێکی خارجە بێنێ. ولا یان ئەگەر حتی ئیقتیدای پێوە کردبێ بەڵام دوای حەدەثەکە کردبێتی، هەر نابێ ئەوە بێنێتە پێشەوە. ئەفەرمێ ولا یشترط کونه حضر الخطبة ولا الرکعة الأولى في الأصح فيهما. لە قەولی ئەصحا ئەوهایە بە مەرج نەگیراوە لە خوتبەکە حاضر بێ و لە ڕکعەتی یەکەمە، بەس ئەوەنە ئیقتیدای پێ کردبێ وەلەو للحظة تەواو. وازحە لاتان ئەوە چۆنە؟ نا ئیمامەکە ئیمام خۆی ئەزانێ، ئیمامەکە دەستنوێژەکەی نا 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 کێ ئەزانێ کە لەگەڵ یا بووە اقتدای پێوە کردو ئەوە ئەهێنێ. وازحە؟ نە کەسێک بێ مەسەلەن کەسێک لەو دوورەوە کوڕێکا کە تۆ باوەێ وەرە ئێرە، یان کەسێک لە دوای دوا عالمێک گەورەشە بێنێتە پێشەوە، چونکە ئەگەری هەیە ئەبێ یەقینی هەبێ کە ئەم کەسە پێشتر ئیمامەتی ئەوە کردووە. چونکە خۆ تەبعەن ئەو کێشەمان هەیە تۆ کێ ئەکەیتە ینی شوێنگرەوەی خۆت؟ ئایا هەر لە خۆتەوە نەفەرێک دانی مستخلف؟ نا. لەبەر ئەوەیە کە ئەڵێی ترسی ئەو هەیە کە ئەم ئەبێ چوار قاتەکە بکا بۆیە نایخەنە پێش یا ئەوەی کە نایناسی. نا نا ئەوتر ئەو نیوەڕۆ ئەکا اقتدا نیوەڕۆ ئەکا مان جومعە ئەکەن تۆ عەرزتان ئێستا باسی ئەوەش ئەکەین پەلە لەوە مەکەن. تۆ کێ ئەهێنیتە پێشەوە؟ مەسەن تۆ ئەوە دەستنوێژە شکا لە نوێژە هەر نەفەرێک پێی ئەڵێ وەرە پێشەوە نا. یەکسەر قاعیدەکانی، ئەفقە و ئەسەن و ئەعلەم و نازە ئەقڕەئ و هەموو یەتەوە ئارە. وازحە چۆنە؟ بزانین کێ لە فڵان کەس زەحمەت تۆ بچۆرە پێشەوە نوێژەکەیان بۆ تەکمیلەکە. با مەرجێ لە ناوەڕاستە ئیلا لە پشتی ئیمام بێ. خۆی وەختی خۆی لە عادەتی کوردەواری خۆمانە هەمیشە ئەو کەسانەی کە خوێنەوار و مەسەلەن ئەهلی ئەو بوون ئیستخلاف بکەن لە پشتی ئیمامەوە ئەوەستان. بەڵام مەرجێ لە ناوەڕاستە بێ لە سوچی ئەو سەرەوە فڵان کەس تۆ بچۆرە پێشەوە پێش نوێژیان بۆ خۆی کێشەی نامێ. دیارە لەبەرەوە ئەو بابەتە ئەبێت زۆر بە وریایی مامەڵە. احتیمالە یەکێ لەوانەیە کە ئیستخلافەکە درەنگ هاتووە، باشە لە ئەو دوای دواوە سەرەکە ئەفقەهترینەوە، بەڵام لە دواوە ئەگەری هەیە لە دوای حەدەثەکەەوە ئیقتیدای کردبێ. ئەگەر تەئکید بوو کێشە نییە، با لە دوای دواوەشە پێی ئەڵێتە پێشەوە نوێژە. ماناکەی چیە؟ چۆن؟ یانی ئەم کەسە وجەرا بە دەفەرموێ ئەبێ ئیعتیدای کردبێ بە نوێژ لە نوێژ لە کاتێکا لەگەڵ نوێژەکە بوو. نا نا لەگەڵ ئیمامەکە. بۆچی مەسەلەی ئیعتیدای نا نا عەرزێکم ئەم کەسە ئەگەر ئیقتیدای نەکردبێ بەو ئیمامەوە جومعەکەی دروست نییە. هەر خۆی ئەمە جومعەکەی دروست نییە. جومعەکەی بۆ نەگەیشتێتە جومعەکە، ئەبێ ئیقتیدای کردبێ لایەنی کەم، ئینجا بۆی هەیە بێتە پێشەوە بێتە ئیمام بۆ ئەوانەی تر. جا تۆ پەلە لەوە مەکەن، بەس ئەمەیان ئەوە گرنگە بەلامەوە. مەسەلەی هەڵبژاردنی کێ ئەعلەمەوە بۆ هەموو نوێژەوە؟ نا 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 ئەمە بەس بۆ جومعەیە، نا بەس بۆ جومعە. حتی لە نوێژەکانی ترە کەسێکی تر لێوە هات وتی کاک وەرە پێش نوێژی ئەوە کەم دەزانم، چونکە هیچ ئیشکالی نییە. واضحە بەس جومعە ئیشکالی هەیە، بۆیە ئەم نقطەی هێنا. ئەفەرمێ ولا يستخلف إلا مقتديا به قبل حدثه ويشترط كونه ولا يشترط كونه حضر الخطبة ولا الركعة الأولى في الأصح. لە ڕەکعاتی یەکەم ئامادە بوو بێ و لە خوتبە ئامادە بوو بێ، لە ئەصح ئەوهایە کە بە مەرج نەگیراوە، بەس مقتەدی بێ پێش ئەوە بە یەک الله أكبر گەیشتبێتە ئیمامەکە کێشەی نییە بچێتە پێشەوە. ثم إن كان اینجا ئەلم کاتا سێرەکەین احتمالە مەسبوق بێ ئەوەی کە دێ، احتمالە ڕەکعاتی یەکەم فریا کەوتبێ، احتمال فریا نەکەوتبێ، احتمال یەک ڕکات فریا کەوتبێ، احتمالە دوای ئەوە مەسەلەن. خەتیب لە ڕکعاتی دووهەم هەستایەوە دەستنوێژی شکا. ئا جا ئێستا ئەوە ڕێک ئەوە جواب ئەدات. باشە ئەو بۆیە وتم دێت. ئەفەرموێ هەستایەوە باشە یان لە تەحیاتایە نەفەرێکی هێنا کردی بە ئیقتدا ئەم نەفەرە دوای ڕکوع پەیوەندی پێوە کە خۆی ئەبێ چوار کە بەڵام موقتەدیشە هیچ کێشەی نییە. ئەم حاڵەتە حاڵەتێکی ئەگەر وا ڕوویدا ئەمە کەمە بەڵام ئەگەر ڕوویدا حاڵەتەکە چۆن ئەبێت ئەبەم شێوازە ئەفەرمێ ثم إن كان أدرك الأولى ئەگەر ئەو کەسەی کە هێنراوەتە پێشەوە لە بری ئیمامەکە ئەگەر فریا ڕکعاتی یەکەم کەوتبێت تمت جمعتهم جمعەکەیان تەواو بێ هیچ ئیشکالی نییە وەکو ئەوان دوو ڕکعاتەکات و ڕێک و پێک و تەواو. ئەی ئەگەر، وإلا فتتم لهم الجمعە، بە حساباتی خۆی نوێژ ناکا، بە حساباتی ئەوان نوێژ ئەکا، تتم لهم الجمعە، یەعنی چی ئەکا؟ ئەم ڕکاتی یەکەمیەتی بەڵام دانیشێ تەحیات ئەخوێنێ وەکو ئەوان. جمعەی ئەوان تەواو ئەکا. وازحە؟ لە دوای ئەوەی کە تەواوی کرد، دونه فی الأصح، ناچێ ئەوەی خۆی بکا، ئەچێ ئەوەی ئەوان ئەکا. ئەوەی ئەو ئیمامە کە ئەمی خستۆتە شوێنی، ئەچێ ئەوەی ئیشەکانی ئەو جێبەجێ ئەکا، چونکە مستخلیفە لێرە. ئێ باش ويراعي باشە گیان خۆی یعنی حسابی خۆی ناکە حسابی خۆی ناکە حسابی کی ئەکا حسابی ئەوان باشە دونه یعنی حسابەکەی بۆ خۆی ويراعي المسبوق نظم المستخلف کێ ئەوی داناوە لە شوێنی خۆیا نەزمەکەی ئەو تێک نادا بە دوای ئەوا ئەڕوا فاذا صلی رکعە بەڵام ئەی ئەگەر ئەم نەزمی ئەوی تێک نەدا بەڵام یەک ڕکعاتی کردووە تشهد احتیادی تەحیاتیان بۆ ئەخوێنێ وأشار إليهم ئیشارەتیشیان بۆ ئەکا لیفارقوه کاکە لێم گەڕێن مەسەلەن ئێوە مفارقە کەن سەلامی خۆتان بەنەوە ئەو ينتظروه یا ئاوایان لێ ئەکا ئیشارە ئەکا ئەڵێ انتظار کەن ئێوە ئەم خۆی هەڵئەسێتەوە. باشە ڕکاتی چەنەم ئەکا ڕکاتێکی ماوە دووهەمی ئەکات چونکە یەک ڕکاتی ماوە ئەکات و دائنیشێتەوە تەحیات ئەخوێنێتەوە سەلامی لەگەڵا ئەدات دیارە ئێستا ئەو حاڵتە نادرە باش. علیکم السلام ورحمة بەڵام مامۆستا ئیمام ڕکاتێکە مەدەی خۆم بەڵام چۆن ئەم کەسە لە دوای دواوەیە کەسە لە پشتی مامۆستاوە نییە کە بتوانێت کە ئیمامەت بکات ئەمە بێ نوێژەکەی ببڕ بڕاتە پێشەوە. کێشەمان نییە نایبڕێ نا نا نایبڕێ بە بەینەکان یەکسەر یەتە پێش. نا ئەیکات ئەزانی چۆن ئەمە فیقهە ئەم فیقهە یەکسەر خەڵکە گەر ڕێی بۆ بکەنەوە ئەم کەسە ئەچێتە پێشەوە ئەتیادی هەتا ئەو خەتەواتی زیاتریشی هەبێ هیچ کێشەی نییە یانی لەوە سێ بڵێ لەوە سێ خەتەواتی زۆر کە وەڵا لە مەسالحی نوێژە هیچ مشکلە نییە خەتەواتی زۆریش هەبێ یەتە هیچ کێشەی نییە هیچ کێشەی نییە هەتاوەکو یەتە پێشەوە نوێژەکە جێبەجێ نا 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 بەس مهم یەک حتا ئەگەر لە ئاستی خەڵکەشا بێ هەر دروستە یەک تۆز پێشتر لە هەر سوچێکەوە لە مزگەوتە لە پێشەوە کێشە نییە مەرج نییە لەوە چێ ئیمامەکە لا ئەکاتەوە ئەمانەی پشتی بە کەڵک ئەزانی چی خۆ ئیمامەت ئاسان نییە جارێ بە بیرمە کوڕێکی گەنج بۆی باسە کردم ئەوانە ئەیو کورە ئەیو ئەمڕۆ حەوڕکە نوێژم کردووە چۆن ئەی چۆن دەبزیەوە لە قۆ دەستیان دا لە پشتم ئەی دەمەزانی چی بکەم چۆن تەواوی کە هەر نوێژەکە هەر نوێژەکە ئەی ئۆرێ وت سبحان الله بوو لێیان دا ڕۆشتن ئەی هەر درێژەم مایە هەر سوجدە بم تا کەس دەبزیەوە دەمای جا ئێرە خۆ ئەوە ئاسان نییە تۆ یەکێ بکەیتە پێشەوە لەبەرئەوە بێ ملاحەزەی ئەو لایەنە بکەن کە ممکنە مەسەلەن ئەو کەسێک کە ئەیکەیتە ئیستخلافی ئەکەی ممکنە توانای نەبێت ئەوە نا ئەزای زەحمەتی ئەبێت یعنی کابرا جاری وا هەیە نازانێت تێکەچێ وەزعی تێکەچێ یەکەم جارە ئێستا ئەوە دیارە ولا يلزمهم استئناف نية القدوة في الأصح طبعا لە مەسەلەی جومعە وتومانە واجبە وتومانە واجبە کە با بڵێن نیەتی تۆ جەماعەتە هێنی باشە ئایا من ئەو ئیمامم ڕۆشت ئیمامێتر هات واجبە لەسەرم من ئیستئنافی نیەت کەمەوە بڵێم قدوەکەم گۆڕا نە واجب نیە لەسەر مەئمومەکان ئەفەرمێ ولا يلزمهم ولا يلزمهم استئناف نية القدوة في الأصح ئێ ئەوە تەواو مەسئلەیەکی تر یەتە ئاراوە هەندێ جار جومعە زۆر قەرەباڵغە بە ویست یا بە بێ ویست باشە وەهای لێ خەڵک ئاوا کەپس بەیەکەوە کە هەڵەسنەوە مەجال نامێنێتەوە تۆ بۆ سوجدە و بۆ ڕکوع و ئەمانە نەفەست نامێنێ ئیمامی عومەر فەرمووی ڕەحمەتی خواتان لێ بێ هەر کەسێ ئەگەر هەر مەجالی نەبوو لەسەر پشتی براکەشی سوجدە بەرێ با سوجدە بەرێ ئەو ڕوایەتەکەی ئیمامی عومەر مەشهورە ئەفەرمێ ومن زحم زحم یعنی منعه الزحام ازدحام مەجالی نەدا عن السجود مەجالی نەدا سوجدە بەرێ فأمكنه على إنسان. ئەو بەعضه توانی لەسەر قاچی ئینسانێکی تر، باشە لەسەر دەستی ئینسانێکی تر، لەسەر پشتی ئینسانی و بە هەر شێوازێک توانی سوجدە بەرە با بیبە. باشە فعل وإلا فالصحيح أنه ينتظر، ئەی گەر نەیتوانی حیچ ڕاک مەجالیان نەئەدا. ئەو کاتە چی ئەکا؟ ئینتیزار ئەکا، چاوەڕێ ئەکا. ولا یومئ به، نابێ بە ئیشارەت بیکا، مەسەلەن ملی ئاوا لێ بکا بڵێ سوجدەم برد تەواو، ئیلا هەبێ سوجدەکەی بەرێ، چونکە ئیمکانی سوجدە هەیە لێرە. ثم باشە ئەوە ئیمام ئیعتیادی سوجدەی برد هەڵسایەوە، ئەم هەر نەیتوانی سوجدە بەرێ، تا کەی ئەم سوجدەکە بەرێ بۆی دروستە؟ هەتا ئیمام ئەچێتەوە ڕکوعی ڕکاتی دووەم ئەم هەر بۆی دروستە، لەو بەینە لە کوێ فرێکە و فرێکە. وازحە چۆنە ئەوە ئەعتیادی مەجالیان نەدا ڕکوعی برد هەر چۆنێ برد چونکە ئەوان کە ئەچنە سوجدە ئەتوانێ ڕکوع بەرێ ڕکوع کێشەی نابێ کێشەمان لە ڕکوعا نییە باشە مەجالی ڕکوعی نەو بەس مەجموعەی چوونە سوجدە ئەم توانێ ڕکوعی برد و وەستاوە ئێ سوجدە بەرێ هەڵسانەوە خۆم ناتوانێ سوجدە بەرێ قفڵە برد. ئەگەر توانی هەتاوەکو ئیمام قیرائەت تەواو ئەکا و ئەچێتە ڕکوع ئەم سوجدە بەرێ نوێژەکەی دروستە و کێشەی نیە دوای لە ڕکوعا دوو عەبستانەکەم دوو ڕەئی هەیە ئەگاتەوە لای ئیمام و نوێژەکەی قەبوڵە و کێشەی نیە ئەگەر نەیتوانی. کێشە نیە کێشە نیە ئەمە چونکە ئەمە حاڵەتی ئەوەیە تایبەتی زەرورەتە هیچ مشکلەی نیە مهم هەر چۆنێ سوجدە بەرێ بەس بتوانێ سوجدە بەرێ. باشە توانی ئێ الحمدللە نەیتوانی ئەمە حوکمەکەیەتی ئێستا لاتان وازحە چۆنە هەتا ڕکوعی ئیمام حساب ئەکەین ئێمە جا ئێستا سەیری عیبارەتە کەن ئەڵێ چی ئەفەرمێ وإلا فالصحيح أنه ينتظر ولا يومئ به ثم إن تمكن قبل ركوع إمامه سجد. پێش ڕکوعی ئیمامەکە فریا کەوت سوجدەی برد تەواو فإن رفع والإمام قائم. ئەگەر سەری بەرز کردەوە لە سوجدەکە ئیمام بە پێوە بوو هێشتا قەڕە قورئانی لەسەر لەگەڵا ئەخوێنەوە کێشەی نییە فریا کەوتووە ئەو ڕاکعون ئەی کە هەڵسایەوە سەیری کرد ئیمام لە ڕکوعە ئێ ئەم هەتا ئەخوێنەوە لە ڕکوع هەم هەڵەسێتەوە ئەی چی بکە ئەفەرمێ لێرە فالأصح يركع وهو كمسبوق سورەتی فاتحە ئەوانەی لەسەر لا ئەچێت ئەوە ڕکاتی دووەمی ئیمامە ها ڕکوع لەگەڵ یەکسەر ئیمام ئەبات و بۆی دروست. واضح واضح بوو لاتان چۆنە ڕکاتی یەکەمی بە مەزبووتی لەگەڵ ئیماما کردو تا ڕکوع دوایی لە سوجدەکە هەتا سوجدەکە ئەبا و جێ پێ ئەدۆزێتەوە و پاڵێ بە خەڵکەوە نەوە تا سوجدەی خۆی ئەبا دوو سوجدەکە ئەبا هەڵ ئەسێتەوە ئیمام چۆتە ڕکوع یەکسەر لەگەڵی ئەچێتە ڕکوع قەولی صحیحەکە واضحە چۆنە ئەچێتە ئەچێ ئەصحەکە ئەچێتە ڕکوعەوە کە چوە ڕکوع کە مەسبوقین حوکمی مەسبوقی بۆ ئەکرێ با ڕکاتی دووهەمیش بێ ممکنە ئەوە بکەینە پرسیار بڵێن قەت ئەبێ لە مەزهەبی ئیمامی شافعیە لە ڕکاتی دووەمە تۆ سورەتی فاتیحە نەخوێنی بۆشە دروست بێ بەڵێ دروستە ئەمە دروستە ئەمە حاڵەتەکەی دیارە چۆنە كمسبوق فإن كان إمامه فرغ من الركوع ولم يسلم ئەی باشە کاتێ هەتا ئەم هەڵسایەوە سەیری کرد ئەو لە ڕکوع هەڵساوە. کە لە قیاما نەما، کە لە ڕکوعا نەما، ئینجا فریا کەوتووە، چی بکا؟ ئەم دەست کە ئەوەی خۆی تەواو کا، نە، وافقه، ئەچێ موافەقەی ئیمامەکە ئەکا، بەڵام هێشتا سەلامی نەداتەوە، نەداوەتەوە ئیمام. ئەچێ مەسەلەن لە تەحیاتێ ئەچێتە تەحیات، باشە، لە سوجدایە لەگەڵیا با بچێتە سوجدە، باشە، ثم یصلی رکعة بعده، لە دواییا یەک ڕەکعات ئەکاتەوە، لەبەرئەوەی تازە فریا نەکەوتووە. شوێنی ئیمامەکە بە کورتێک. وان کان سلم ئەی ئەگەر سەلامی داوە. فالاصح يركع وهو كمسبوق یەعنی ڕکعاتێکی ڕۆشتووە تەواو بوو ئیمام سەلامی دایەوە. ئا یەک ڕکعات دەکاتەوە. کامە؟ بابا بۆ حسابە. نا نا ئەخە مەسبوق مەسبوق ڕکوع فریای ڕکوع کرد ڕکعاتەکەی بۆ دروستە. مەرسی فاتحە فاتحە با نەخوێنێ. ئێستا ئەوە تەواوە ئەوە تا ئەوێ. ئێستا شتی کێشەی دووەممان یەتە پێشەوە. ئەگەر هەتا ئەم سوجدەی ڕکاتی یەکەمی برد و ئەوەی کرد سەلامی یایەوە ئیمام فریا نەکرد. ئەو کاتە چی ئەکا چوار ڕکات ئەکا فاتته الجمعە جومعەکەی لەدەست دەرچوو نابێت دوو ڕکات کە چوارە چونکە بۆ فریا یەک ڕکعاتی کامل نەکەوت چونکە ئێمە وتمان ئەوێ فریا ڕکعاتێکی کامل بکەوێ ئەدرەکەها ئینجا ئەدرەکە ڕکعەتەن ئینجا جومعەکەی بۆ دەچێت فریا ڕکعاتێ نەکەوت تازە سەلامی یایەوە هەتا ئەم لە سوجدە هەڵسایەوە ئەو سەلامی دایەوە ئەو کاتە چی ئەبێ چوار ڕکعات ئەکا نوێژی نیوەڕۆی ئەکات نەک نوێژی جومعە دیارە ئەوە تا ئەوێ ئێ ئەم بابەتە هێشتا ماوێتی هەر لە مەزهەبی خۆمانە ئەفەرمێ ثم وإن لم يمكنه السجود حتى ركع الإمام ئەی ئەگەر حاڵەتەکە ئەبەم شێوازە بوو باشە لەسەر ئەسەحەکە نەیتوانی. نەیتوانی سوجدە بەرێ حەتاوەکو ئیمام ڕکوعی برد، ففی قول لە قەولێک ئەڵێ یرعی نظم نفسه. باشە ئێمە وتومانە چی لە قسەی یەکەمە وتومانە با یەکسەر ڕکوع بەرێ یا لە هەر شوێنەکە ئیمام چێ التحاق کە بەو شوێنەوە و دوای ڕکعاتێ بکاتەوە وانە بوو؟ ئەم جارە ئەڵێ چی؟ ئەڵێ ئەگەر فریا نەکەوت با مراعاتی نەزمی خۆی کە نەکی ئیمامەکە هەقی نەبێ بەسە هەڵەسێتەوە یەکسەر دەستی کە سوەتی فاتیحە خوێنە ڕکوع ئەباتەوە باشە سوجدە ئەباتەوە عەینەن بۆ ڕکاتی دووەم. وازحە لاتان ئەمەی دووەمیان چۆنە؟ ئەوەی یەکەم وتمان ئیمامەکە لە ڕکوعایە ئەچێتە ڕکوع لەگەڵی و تەواو. ئەم قسەی دووەم ئەڵێ چی؟ ئەڵێ وا نییە، ئەڵێ کە هەڵسا مراعاتی خۆیەکە، هەڵسا سوڕەی فاتیحە خوێنە ڕکوع ئەبا، ئەو لە کوێ بێ ئیمام هەقی نییە، ئەم مراعاتی ئیشی خۆیەکە، نوێژی خۆی تەواوەکە، نوێژی جومعەی خۆی. ئەفەرمێ یرعی نظم نفسه والأظهر أنه يرکع معه، قەولی ئەظهەر ئەوەیە کە ئەوەی پێشووتریانە کە ڕکوع لەگەڵیا ببا، ویحسب رکوعه الاول فی الاصح، ڕکوعی یەکەمی بۆ حسابە نەک دووەم. تەبعەن هاتووە چی کردووە ئەم قسەی ئیمام دەقیقە ئەبێ ملاحەزەی کەن، ئەزهەر ئاوایە یرکع معه ئەچێ لە ڕکاتی دووەمە، تەبعەن ئەم فریای سوجدە هەر نەکەوتووە، لم یکن السجود حتی رکع الامام، ملاحەزەی ئەو خاڵە کەن. ئەم وەستا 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 هەر نەیتوانی نەیتوانی سوجدە بەرێ بۆ ڕکاتی دووەم کە ئیمام هەڵساوەتەوە ئیمام چۆ ڕکوع ئێ ئەم چی بکە یانی تا سوجدەکەی ئەو چۆ ڕکوع قسەکە ئەڵێ چی قەولەکە ئەڵێ ئیشی خۆیەکە ئەم هەقی نییە ئەچێتە سوجدەی خۆی و هەڵەسێتەوە ئەبەو شێواز قسەکەی تریان ئەفەرمێ چی ئەظهەرەکە ئەفەرمێ یەڕکەع معه ڕکوع لەگەڵ ئیمامەکە ئەبا ڕکوعی دووەم کەوابوو ئەم ڕکوعی یەکەمی بردووە هەستاوەتەوە ئێستا ڕکوعی دووەمی ئیمام یەکسەر ڕکوعی دووەمیش ئەبا ئێ باشە دوو ڕکوعی لە پەنا یەکا برد کامیانی بۆ حسابە؟ ئەڵێ ڕکوعی یەکەمی بۆ حسابە. باشە ئەوە یەک. ويحسب ركوعه الأول في الأصح فركعته ملفقة طبعا ئیتر ئەتوانێت سوجدەی دووەم لەگەڵ ئیمام ئەبا و کێشەی نییە ئەو کاتە ڕکعەتەکەی ئەم ملفقە ڕکوعی یەکەم و سوجدەی دووهەم ڕکوعی ڕکاتی یەکەم سوجدەی ڕکاتی دووەمی بردووە هەردووکیان پێکەوە ئەکەنە ڕکعاتێ ويدرك بها الجمعة في الأصح جمعەکەی قەینا بە هەردووکیان ئەکەنە ڕکعاتێ باشە قەینا نەیکردو ڕکعاتێ دوای هەڵەسێتەوە ڕکعاتێ ئەکا ئا دوای هەڵەسێت مهم اعتیادی وەساوە دەستی کردەوە بە فاتحە لە سوڕەتی یەکەمە ڕکوعی بردووە لەگەڵ ئیمامە کێشەمان نییە کە هەڵساوەتەوە نەیتوانێت سوجدە بەرێ هەتا ئیمام ڕکاتی دووهەمی تەواو کردو چۆتە ڕکوع ئەم چی بکە ئەم لەگەڵی هەم ئەچێتەوە ڕکوع ئەزهەر وا ئەفەرمێ ئیمام مراعاتی نەزمی خۆی ناکا ئەمە قسەکەی ئیمام عەکسی ئەوە باشە ڕێک لەگەڵ ئەوە ئەچێتە ڕکوع ئێمە دوو ڕکوعی برد لە یەک ڕکاتە خۆ سوجدەی نەبردووە ئەڵێ ڕکوعی یەکەمی بۆ حسابە دوای هەڵەسێتەوە لەگەڵ ئیمامە مادام لەگەڵ ڕکوعەکە چووی کێشەی نییە ئەچێتە سوجدە کە چوە سوجدە سوجدەی دووهەم لەگەڵ ڕکوعی یەکەمە بە هەموویان کۆ ئەبێتەوە مولەفەقە ئەبێتە ڕکعاتێک کە بوو بە ڕکعاتێ خۆشی هەڵەسە ڕکعاتێ ئەکات و جومعەکە فریای جومعە کەوت و ئەجری جومعەکەی بۆ نووسرا. ئێ. نە ئەویش ئەویش نا نا ئەویش ئەگە فریا کەوت گەیشتە ڕکعاتێ لە قسەی یەکەم ئەڵێ چی بکە ئەڵێ با گوێ بە ئیمامەکە نەدا کە ئەم ئیمامەکە گەیشتە ڕکوعی دووەم ئەم کێشەی نییە بە هەوڵ بە سوجدەی یەکەم و دووەمی خۆی تەواو بە ئەگەر فر لە سەلە پێش سەلامەکە فریا ئیمام کەوتەوە ڕکعاتێکی بۆ قەبوڵە و دوو ئەکە وازحە ئەم فریا ئەوە ئەوە کە مراعاتی نەزمی خۆی کرد. احتمال فریا کە احتمال فریا نەکەی بەس ئەمەی ئیمام ئەکەی ئەڵێ ئەزهەڕەکەم ملفقە ڕکعاتە فریا ئەکەی. ئارە وەڵا جاری وایە ئاوایەکە باشە. ويدرك بها الجمعة في الأصح فلو سجد على ترتيب نفسه. ئێمە تەبعەن ئەمە تەفریعە لەسەر قەولی ئەظهەرەکە ئەظهەرەکە وتومان ئەبێ بەو شێوازە بکا کەوابوو تەرتیبی نەفسی خۆی ناکا. ئەگەر کەسی ئەمەی ئەزانی کە ئەبێ ئەزهەر لە مەزهەبا بەو شێوازەیە و باشە مراعاتی نابێ نەفسی خۆی بکا و ئیعتیقادی ئاوهایە و حەرامە لەسەری کە مراعاتی نەفسی خۆی کە بەڵام ئەم عیلمەی هەیە بە کاملی کە ئەبێ مراعاتی ئیمامەکە لەگەڵ یا بچێتە ڕکوع چوو ئەوەی نەفسی خۆی کرد باشە علم بأن واجبه المتابعة واجبە لەسەری کە متابعەی ئیمامەکە کە بۆ شێواز بەتەڵەت صلاته. ئەڵێ مادام عیلمی هەیە و بە ئینکار ئەمەی کردووە نوێژەکەی بەتاڵە. ئاجا ئێستا باسیەکە پەلە مەکە. ئێستا ئەمە دیارە ئەگەر هاتوو کەسێ عیلمی هەبوو بەم بابەتە. زانی کە لە ڕکاتی دووەمە بەو شێوازەی کەوتە ئیمام چووە ڕکوع با ئەم لە ڕکوع یەکەمیش تەنابول بێت یەکسەر لەگەڵ ئێمە بچێتە ڕکوع دوای نوێژەکەی بە تەلفیق ئەبێتە ڕکعاتێ ئەم ئەوەی نەکرد هەر وەسا وتی ئیشەکەی خۆم تەواو ئەکەم عالمیش بوو بەوەی کە نابێ وا بکە نوێژەکەی بەتاڵ نەبێتەوە چونکە پێچەوانەی عیلمەکەی خۆی جوڵاوەتەوە پێچەوانەی متابعەی ئیمام جوڵاوەتەوە کە انما جعل الامام لیؤتم به. ئەخر ئەو ڕەئیە ئەم شتانتان پێ بڵێم ئەم ڕەئیە کە ئەمە ئەڵێ ڕەئیەکەی تری قبوڵ نییە ئەوی تریش کە ئەڵێ ئەمی قبوڵ نییە ئەو هەیە باشە وەکو دەستنوێژ شکان و نەشکاندنەکەی ئێمەی حەنەفی ئەوانێ ئەم ئەوەی ئەوی پێ قبوڵ ئەویش ئەوەی پێ قبوڵ ئەو هەیە ئەفەرمێ ئەگەر کەسێک ئەم ئیعتیقادەی هەبوو بەم شێوازە نوێژەکەی جێبەجێ کرد باشە عالمیش بوو ئەیزانی نوێژەکە ئەبێ متابعەی ئیمام کات لەوێ نەیکرد چوو هەر مراعاتی دەستی کرد وتی نا هەر با سوجدەیە بەرم بە سوچێکە ئەوانە نوێژەکەی بەتاڵە بێتەوە. ئەی ئەگەر نەیزانی یان ئەیزانی باشە باشە یعنی ئەم علمەی هەبوو نەسیە بەڵام لەبیری چوو بۆ ئەو مەوزوعە ئینسانە خوێندوشێتی لەبیری چووتەوە یان ئەو جەهیلە یان نە هەر نەیزانی ئەم بابەتە هەیە هەر نەیزانی لم یحسب سجوده الاول باشە سجود یەکەمی بۆ حساب ناکرێ فان سجد ثانیا حسب بەڵام ئەگەر توانی سوجدەی ڕکعاتی دووەم بەرێ قەیناکە بۆ حساب. ئەو سوجدەی یەکەمە کە ئەیبا خۆی بۆ خۆی تەرتیبی حاڵی خۆی ئەکا و فریا ڕکوعی ئیمامەکە نەکەوتووە باشە ئەوە بۆی حساب ناکرێت بەڵام ئەگەر هاتوو ئەگەر هاتوو هەڵسایەوە قورئانی خوێن فریا ڕکوعی دووەم فریا سوجدەی دووهەمیش کرد بە ئیعتیادی فریا کەوت هەمووی ئەو کاتە چی ئەیە بۆی حساب ئەکرێ و کێشەی نامێنێ فالأصح إدراك الجمعة بهذه الركعة بە یەک ڕکعات ئیدراکی جومعەی کردووە. اذا کملت السجدتان قبل سلام الامام بە مەرجێ دوو سەجدەکەی تەواو کردبێ پێش ئەوەی ئیمام سەلام بدات. کەوابوو ئەچێتەوە سەر ڕەئیەکەی تر ئەگەر هاتوو نەیزانی یا جاهیل بوو هات موراعاتی حاڵی خۆی کرد باشە سوجدەی یەکەمی ئەبرد سوجدەی دووهەمی برد باشە ئەگەر توانی فریا بکەوێ لە هەردوو سەجدەکە پێش ئەوەی سەلام بداتەوە ئیمام ئەڵێم چۆتەوە سەر ڕەئیە کۆنەکە قەیناکە بۆ ڕەئیە کۆنە بۆ دروستە یەک ڕکعەتە فریا کەوتووە هەستە ڕکعەتێکی تر بکە. ئێ ئەوە تەواو. ئەم جارە کەسێکی خەیاڵاوی قوڵمان هەیە. کۆتا مەوزوعی ئەم بابەسە کەسێک لە بیری چوو. باشە ئاوا وەساوە بە پشتی ئیمامەوە خەیاڵ بردوویەتی و ئەمانە مەسەلە ئیزدیحام و شت نییە. هەر وەساوە. ئەچێتە ڕکوع و کە هەڵەسێتەوە ئیتر بیری ئەچێتەوە بچێتە سوجدە لەگەڵ ئیمام. ئیمام ئەچێتە سوجدە هەڵەسێتەوە ئەم لە کەرکوکە ئاگای لە خۆی نییە. باشە. هەڵئەسێتە ناسیەن ئەها ولو تخلف بالسجود ناسیا دوا کەوت لە سوجدەکان بەهۆی ئەوەی لەبیری چوو هەر ئەسڵەن لەبیری چوو سوجدەکان بەرێ حتی رکع الامام للثانیە ئیمام ڕکوعی دووهەمی برد ئینجا بەهۆش خۆی هاتەوە چی بکا رکع معه علی المذهب یەکسەر ڕکوع ئەبا لەسەر مەزهەب بەو شێوازە وتمان دوای یەک ڕکعەتی بۆ حیساب ئەکرێ و دووهەمی بۆ حیساب ناکرێ وەکو مەسبوق حیساب ئەکرێ. وازحە لاتان ئەوەی ناسیەنەکە لەبیری چوو هەستاوەتەوە لە ڕکوعی یەکەمیشی بردووە ئاوا هەڵساوەتەوە وەساوە ئیتر ئاگای لە خۆی نەماوە ئەم ئیمامە چووە سوجدە هەڵسایەوە کاکە قورئانی خوێندەوە هیچ کە ڕکوعی بردە ئینجا بیری کەوتەوە ویستی بچێ بۆ سوجدە سەیری کە وەڵا ئەو لە ڕکوعایە ئەوە ڕکوعی دووەمە باشە لەگەڵ یا ڕکوع ئەبات و قەیناکە دروستە ئیشکالێکی نابێ ڕکعەتی بۆ ئەنووسرێ ڕکعەتی دووهەمیشیان محاولە ئەکا ئەیکاتەوە بە جومعەکە ئیدراکی جومعەکەی بۆ بوو. کات. فریای سوجدەکان کەم. نە نە بەس فریای سوجدەکانی خۆی کەوت. فاتت الجمعة ئەوە جمعەکەی تەواو بووە. نا فرێ ڕکوع کورە فرێ هیچی نەکەوتوو ئەو هەر فرێ سەجدەکە نەکەوتوو هەتا سەلامی دایەوە. نا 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 بۆ حساب نییە فاتت الجمعة جمعەکە تەواو بووە یعنی ئەبێ هەڵسێ چوار ڕکعات بکە. بطل بما هو فيه ثم يصلي ركعة بعده. ئەوە کامەت؟ أنا سلام الآخرة وسلام نداوته ولم يسلم ئەگەر سەلامی دایەوە فاتته الجمعة پێشتر لە پێشەوە ها. ئێ قەیناکا بەس فرێ سوجدەکانی خۆی کەوتووە. وازحە چۆنە؟ لە ڕکعاتی یەکەمە فإن كان إمامه فرغ من الركوع ولم يسلم هەتا ئەم تەواوی کرد هەتا ئەم سوجدەکانی تەواو کرد ئیمام چییە؟ ئیمام ڕکوعی بردووە بەڵام باشە لە ڕکوع لێ بۆتەوە بەڵام هی نەکرد سەلامی نەداوە ڕکاتی دووەمی چۆتە ڕکوع و هەڵساوەتەوە باسا لە تەحیاتە ئەم چی بکە یەکسەر ئەچێتە تەحیات لەگەڵیا کە ئەو سەلامی لێ ئەم هەڵەسە ڕکعاتێکی تر ئەکات چونکە فریا نەکەوت ئەگەر فریا ڕکوع کرد بۆی حساب. بڕۆین تۆزێ یا بەس چارەکێکی ماوە ئێ باش چارەکێ زۆرە ئاچکە دوایی مەجالم نییە بۆ چارەکێ بڕۆین. مامۆستایانی بەڕێز بابەتێکمان هەیە بە ناوی صلاة الخوف. عولەما فەرموویانە ئەم صلاة الخوفە خۆمان ناومان لێ ناوە صلاة الخوف، چونکە شتێکمان نییە لە فیقهی ئیسلامیە نوێژێک بێ بڵێ سەڵاتی خەوف، مەسەلەن چۆن ئەڵێ نوێژی زوحا نیمانە. ئەم نوێژە بۆیە پێوتراوە خەوف لە پێناوی جەماعەتە، بۆ ئەوەی لەو کاتەی لە یعنی بە قووەتترین کاتەکانی شدەتە تۆ هەر جەماعەت کەی. ئەگەر نا تۆ نوێژەکە هەر لەسەر واجبە، هەر هەمان نوێژە، تۆزە تەرتیبی جەماعەت و شتەکەی ئەگۆڕێ. وازحە؟ تۆزە تەرتیبی جەماعەتەکەی ئەگۆڕێ. ئەم شێوازە حەتا وەکو شانزە ڕێگای هەیە لە کتێبە حەدیثەکان. شانزە ڕێگا هەیە بە شێوازی کردنی ئەم نوێژە، هەمووشی ڕوایەتی لەسەرە لە فڵان شوێن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەم نوێژی صلات الخوفەی زۆر کردووە لەو جەنگ و جیهاد و ئەوانە، حەتا جارێکیان لە جومعە کردی چونکە لە بەلەدا بوو، لە بەلەدا بوو لە شارا بوو بۆیە جومعە بکرایە. باشە جومعەکەی صلات الجمعە دوو ڕکعات نییە، ڕکعاتێکی بە شێوازی ڕکعاتی دووەم بە جەماعەتی دووەمی کرد. وازحە چۆنە؟ بۆیە ئەم صلاة الخوفە بابەتەکە زۆرتر تەرکیزەکە لە چییە؟ لە مەسئلەی جەماعەتەکەیە. لە قورئانا دوو جۆر لە شێوازەکانی باس کراوە، لە سوننەی پێغەمبەر صلی اللە علیە وسلم نا عەرسانەکەم تا شانزە شێواز ڕۆشتووە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم کردوویەتی. لە مەزهەبی خۆمانە ئیمامی شافعی خۆی تەنها سیانی باس کردووە، ئیمامەکانی تر هاتوون چوارەمیشیان باس کردووە. چوارەم بۆ پێیان نەوتووە صلاة الخوف؟ چونکە صلاتێکە لە جیهاد و غەیری جیهادیشە هەر مومکینە. چوارەمین دانەی ئەمەی ئێستا کە باسی ئەکەین. ئەوانی کە تەنها لە جیهادە و مەیدانی جیهادە بەس ئەمەی تریان نا لە مەیدانەکانی تریشا ئەکرێ. وازحە چۆنە؟ ئێ ئەفەرمێ باب صلاة الخوف صلاة الخوف ئەڵێ هي انواع چوار نەوعە. نەوعی یەکەمینیان ئەگەر دیقەت بدەن مامۆستان ئەم دوو پەرداخە ئەکەمە دوو سەف باشە ئیمامێکیش ئەلەم بەردەما هەیە. کافر ئەگەر ڕووی لە ڕووی قیبلەوە بۆ ئێمە هاتبوو، تەبعەن جاران جەیش ئاوا بەرامبەر بە یەک وەستاونەتەوە، ئێستا نەبوو ئەم دڕۆن و بڕۆن و بەزمە، باشە ئاوا جەیشەکە بەرامبەر یەک وەستاونەتەوە، قەلبی جەیشەکە و باشە مەیمەنە و مەیسەرە و باشە پێش و دوا و هەموو ئاوا وەستاون. چۆن نوێژ بکەین لە کاتی نوێژا؟ موشریکین وتیان ئەگەر هاتوو ئەم جارە سوجدەیان برد عیلاجیان نەکەن، یەکسەر پەلامار بەنە سەریان. صلاة الخوف هاتە خوارەوە، دوژمن لە بەرامبەرمە لێرە، ئیمام یە چی ئەکا؟ تەبعەن ئەگەر نوێژی بەیانی بێ، ئێستا باسی دوو ڕکات ئەکەم، دوای باسی سێ و چوار ئەکا خۆی ئیمامی نەوەوی. ئەگەر دوو ڕکەعاتە، ئەم ئیمامە یەت ڕکەعاتی یەکەم بە یەکێ لەم سەفانە ئەکا. ڕکاتی یەکەم تەبەن هەموویان وەستاون و اللە اکبر هەمووی ئەوەستێت و سەیری دوژمنیش ئەکەن بە شمشێر و هین خۆیان حازر کردووە، دوژمنیشیان لێ دیارە نەبادا هێرش کاتە سەریان. ئەم ئیمامە کە ڕکوع ئەبا هەموویان ڕکوع ئەبەن لەگەڵیا، کێشە نییە. کە ئەچێتە سوجدە سەفێک ناچێتە سوجدە، یەکێک لە سەفەکان یەکەم بێ دووەم بێ کێشەمان نییە. با بڵێن ئەم سەفە لەگەڵ ئیمامە چوە ڕکوع چوە سوجدە، ئەمەی تر وەساوە چاودێری ئەکا حەتا وەکو هەڵەسێتەوە. کە هەڵسانەوە ئەم ڕێکە هەڵسانەوە سەیری دوژمنەکەن، ئەم جارە ئەمان بە پەلە سوجدەی خۆیان ئەبەن و یەنەوە ڕێک و ئیمامیش قیرائەتەکە درێژەکاتەوە بۆی فریا کەون. ئیعتیادی نوێژەکەی خۆیان ڕکاتی دووهەمیش ئەکەن، عەینەن ڕکوع ئەبەن لە ڕکاتی دووەمە. ئەم جارە کە ئیمام ئەچێتە سوجدە، ئەو وەجبەی یەکەم جار سوجدەیان نەبردووە لەگەڵ ئیمامە، ئەوان ئەنجا سوجدە لەگەڵ ئیمامە ئەبەن ڕکاتی دووهەمە. کە ئیمام دائەنیشێ بۆ ئەتەحیات، ئەمانە سوجدەی خۆیان ئەبەن و لە ئەتەحیاتا فریای ئیمام ئەکەون، ئیمام ئەبێ ئەتەحیاتیش درێژ کاتەوە، یانی قیرائەتی دووەم لەگەڵ تەحیاتا درێژ ئەکاتەوە تا فریا کەون، هەموویان پێکەوە سەلام ئەدەن و هەڵەسنەوە. ئەمە کۆی گشتی و عامەی ئیشەکەیە. باشە ئێمە وتمان ئەم سەفە یەکەم ڕکەعەتە بە. باشە لەگەڵیا سوجدە ئەبا دووەمیش بیبا قەی ناکا لە مەزهەبی خۆمانا کێشەی نیە مەرج نیە ئەتەنها دوو سەف نیوەی سەفەکە لەم لاوە نیوەی سەفەکەی نیوەی سەفی دووەم لێرەوە نوێژ ناکا نیوەی سەفی یەکەم لەو لاوە نوێژ ناکا کێشەمان نیە مهم هەرچۆنێ ئیمام پێی باش بوو تەرتیبیان کە لەو ئەچێ زۆرینەی خەتەر لەم سەر بێ بڵێ کاکە ئێوە خۆتان زۆر بگرن باشە ئەلەم لایە ئەم لایە با هەر هەموو دوو سەفەکە ئەم لای سوجدە بەرێ لەگەڵما ئەم لای نەیبا کێشەی ئەوانەمان هیچ نیە مهم ئەم جەماعەتە ئەبنە دوو قیسم کە ئەڵێن دوو سەف مەبەستمان تەنها دوو سەف نیە ئەبنە دوو قیسم قیسمێک نوێژی یەک ڕکاتی یەکەم سوجدە ئەبا قیسمێک ڕکاتی دووەم سوجدە ئەبا ئەگەر لە حاڵەتێکە لە هەردوو ڕکعاتەکە هەر جەماعەتێکیان سوجدەیان لەگەڵا بەر هەر قەی ناکا چونکە جەماعەتێکیان زۆر بلیمەتن لە شەڕا وتی کاکە ئێوە لە هەردوو ڕکاتەکە سوجدەم لەگەڵا مەبەن مەسەلەن ئێوە هەر چاودێری کەن قەی ناکا هەر قەی ناکا مهم ئەمە عامەتەکەیە فروعاتیشی زۆرە لە بنەوە ئێستا ئەوەتان لا وازحە جۆری یەکەم جا سەیر کەن. باشە مامۆستای بەڕێز پاسەوان و حەرەس لەم کاتانە دروست نییە لێ خۆیان پاسەوانی خۆیان بکەن کەسێ پاسەوانی وەکو ئێستا چۆن پاسەوانی خۆیان فرۆشتیارەکەن لە نوێژە نوێژەکەی بۆ دروستە. نا نا ئەبێ نوێژەکەی بکا نوێژەکەی نوێژەکەی بکا جا ئەمە ئەمە یەکەم دانە ئەوە لەناو گەرمەی شەڕە کافر بەرابەرە وەساوە جەماعەتەکە نافەوتێ ئەفەرمێ الأول يكون العدو في القبلة باشە دوژمن لە جیهەتی قیبلەوەیە فيرتب الإمام القوم صفين ئیمام خەڵەکە ئەکاتە دوو سەفەوە دوو بەشەوە يصلي بهم نوێژیان پێ ئەکا فإذا سجد سجد معه صف سجدتيه وحرس صف جەماعەتی صەفێکیان لەگەڵیا سوجدە ئەبەن بە تەواوی یەک صەفیان حەرەسیا دەگرن فإذا قاموا ئەگەر هەستانەوە سجد من حرس ئەو کەسەی کەوا حەرەسیاتی گرتووە پێشتر بە پەلە سوجدەی خۆی ئەبا ولحقوه ئەگەنەوە بە ئیمامەکە وسجد معه في الثانية من حرس أولا ئەوەی لە یەکەم جارا حەرەسیاتی کردووە لە جاری دووەما چی ئەکا سوجدەی لەگەڵا ئەبا وحرس الآخرون ئەوانەی جاری یەکەم کە سوجدەیان لەگەڵا بردووە ئەم جارە حەرەسیات ئەگرن فإذا جلس سجد مع من حرس وتشهد بالصفين وسلم ئەگەر هاتوو دانیشت بۆ تەحیات ئەو کاتە ئەوانەی کە حەرەسیات دەگرن سوجدەی خۆیان ئەبەن ئەمانی تر بە تەحیاتەوە ئاگایان لە پێشەوەیە باشە هەموویان لە سوجدا نین سوجدەی خۆیان ئیعتیادی ئەبەن و ئەگەنەوە ئەو لە تەحیاتەکە ئینجا تەحیات ئەخوێنێ باشە وسلم هەردوو سەفەکە پێکەوە تەحیاتیان پێ خوێن و سەلام ئەداتەوە یعنی تەحیاتەکەی درێژ ئەکات وهذه صلاة رسول الله صلى الله عليه وسلم بعسفان خۆشەویستمان صلى الله عليه وآله وسلم لە عوسفان ئەم نوێژەی جێبەجێ کرد ولو حرس فيهما فرقتا صف. ئەگەر لە یەک سەفا دوو فیرقە تەنها ئەوانە حەرەسیاتیان ئەگرت خەیرات جازە موشکیلەمان نیە لە هەردوو ڕکعاتەکە هەر ئەوانە حەرەسیاتیان گرت ئەوی تر هەموو نوێژی کرد موشکیلەمان نیە 20 کەسی زۆر ئازایان ئەڵێ کاکە بەس ئێوە حەرەسیات بگرن لە هەردوو ڕکعاتەکە هەر ئێوە درەنگ سوجدە بەرن و ئەوانە قەی ناکە هیچ ئیشکالی نیە وتمان جازە. وەکو جاران نەماوە شەڕ شمشێر. سەفەی نوێژ کات و سەفەیەکی تر خۆت بە فیشەک ئەمری. نا پەلە مەکە پەلە مەکە ئێستا ئەوە نوێژ ئەوە نوێژی چوارەمە ئەوە نوێژی چوارەمە ئێستا ئێمە تەقریبەن ئامان پێ ناکرێ بەس یە تۆ شەڕە شمشێر لە ئەخیری زەمانە پەلە مەکە باشە ئەخیری زەمان پیا ئەبێتەوە ئەو شەڕە شمشێر. وكذا فرقة في الأصح باشە دوو فیرقەی دانا یەک فیرقە هیچ مشکلی نییە چۆن ئیمامەکە خۆی بە باشی زانی باشە ئەم جەماعەتەی داوتی تەنها ئەم پێنج کەسە با لەو قوتەوە لە پشتی هەمووتانەوە بۆسم و حەرەسیات بگرن مشکلە نییە باشە تیرەندازەکان کاکە بە هینمان لەگەڵا نەکە با ئەوان ئاگایان لێ بێ مەسەل چونکە ئەتوان دوورتر بپێکن هەتاوەکو ئێمە سوجدەکەن هیچ ئیشکالی نیە موهیم ئیمام خۆی بڕیار دەرە لەو مەوزوعە کێ سوجدە بە کێ سوجدە ئەم ئەو جۆری یەکەم وازحە جۆری یەکەم ئێستا جۆری دووهەم ئەم جارە جۆری دووهەم کاکە دوژمن لە لای قیبلەوە نییە مشکلەکە لێرەیە دوژمن لە لای ترەوەیە تۆ بێ ڕووکەیتە شوێنێ تر نوێژکەی پشت ڕێک پشتەکەیتە دوژمن ممکن یەکسەر پەلامارت بدا چی بکەین؟ ئەڵێ یکون فی غیرها فیصلی مرتین ئیمام دوو جار نوێژەکا کل مرە بفرقە باشە جاری یەکەم مەسەن نوێژی بەیانیە دوو ڕکاتەکە بەم فرقە باش سەلام ئەدات ئەم دوو فرقە ئەچن باشە ئەو فرقە ئەچن فرقەی دووەم یەن دوو ڕکات نوێژی بەوانەکە یعنی ئیمامەکە دوو جار نوێژی کرد واضحە چۆنە ئەوە؟ يصلي بهم ها كل مرتين كل فرقة كل مرة بفرقة. وهذه صلاة رسول الله صلى الله عليه وآله وسلم ببطن نخل، لە بطن نخل ئاوا نوێژی کرد، کردی بە دوو فرقە، فرقەیەکی کرد دوای فرقەیەکی تر، ئەویش دیارە ئەوە. نەوعی سێهەمیش هەر وەکو نەوعی یەکەم وایە، دوژمن لە غەیری ئیتیجاهی قیبلەوەیە بەڵام شێوازی نوێژەکە ئەگۆڕێ. دوژمن لە غەیری ئیتیجاهی قیبلەوەیە، ئەویش هەر کورتەکەیتان عەرزەکەم دوای ئەچمە سەر کتێبەکە. چۆنە؟ ئیمام یەت یەک ڕکەعات بەمانەکە، فرقەیەک فرقەیە چۆتە بەرامبەر دوژمن، فرقەیەک هاتووە لەگەڵ ئیمام یەک ڕکەعاتەکەن، خۆیان ئیمام درێژی ئەکاتەوە ئیتر ئەمان خۆیان بۆ خۆیان ڕکەعاتی دووەمی خۆیان تەواو ئەکەن و ئەچنە لای دوژمن و ئەم یەت لە ڕکاتی دووەمە اقتدا ئەکەن بە ئیمام. ئەن ئیمام دوو جار نوێژ ناکە، هەر یەک جار ڕکاتێکی بەوان کرد بەڵام درێژی کردەوە ڕکاتی دووەم، ئەمان هاتن فریا کەوتە ڕکاتی دووەمیشی بەمان کرد و سەلامی دایەوە. وەڵا ئیتر ئەو تەواو ئیمامێ تر ئەچێتە شێری. ئاخر نا خۆی ئەساس لە هێنان ئەساس لە جەماعەتە وەحدەتی موسڵمانان ئەزانی ئەوەندە گرنگە ئەو بابەتە تەسەور کەن لە جەنگی سەفینە ئەزانی کە شەڕ ئەوەستا یەک ئیمام پێش نوێژی ئەکرد دوو ئیمام پێش نوێژی نەئەکرد ئەوە خۆ لە شەڕی سەفینە مەسەلەن سەیدنا معاویە و سەیدنا عەلی کەچی یەک ئیمام ئیمامەتی ئەکرد و هەموو لە دوای نوێژی ئەکرد ئەزانن کە یەکێکیان ئەمرد شەهیدە بوو هەمووی لە پشتەوە نوێژی جەنازەیان ئەکرد باشە ئەسڵ لە دینە ئەوە تەبعەن ئەوە ئیجتیهادە نەک ڕق ئەوە ئەو ئەگەیەنێ ئیجتیهاد شتێکە و ڕق شتێکی ترە مە ئەوە شەڕ شمشێری لەگەڵا ئەکا بەڵام بە ئیجتیهاد شەڕ شمشێری لەگەڵا ئەکا نوێژی بە ئیجتیهاد لەسەر ئەکا وازحە وەحدەتی موسڵمانان لە هەموو شتێک گرنگتر بۆیە سەیرەکەی لەم کاتە خۆ ئەکرێ بڵێ کاکە هەر پێنج پێنجتان لە سوچێکەوە جەماعەتی خۆتان بکەن نا یەن یەکەم ئەهەمیەتی جەماعەت ئەگەیەنێ دووهەم ئەهەمیەتی وەحدەتی موسڵمان و یەکسەرکردەی ئەگەیەنێ کە ئەوە زۆر خاڵێکی جەوهەری گرنگە ئەبێ ئێمە زۆر بە هوشیارانە مامەڵەی لەگەڵ کەن حەتا لە سەڵات الخوف مەجالی دوو جەماعەت و ئیختلافات نادرێتێ و ئەوان. تەسەور کەن بە هەموو مقیاساتێک ئەبوایە مەسەلەن کە یەکێک لەوانەی کە لە بوغات ئەکوژرێ نەئەبوو ئیمامی عەلی مەسەلەن نوێژی لەسەر کە ئەو کاتە خۆی بە خەلیفە ئەزانی وانیش بە بوغات وانییە دە نوێژی لەسەر ئەکرد وإن طائفتان من المؤمنين اقتتلوا هو ئیماندارە بۆیە یانی مەسئەلەی وەحدەتی موسڵمانان لە پێش هەرچی شتێ بێ ئەخرێتە پێش هەرچی شتێ. جا سەیری ئێستا ئەم ڕەئی سێهەم بکەن ئیمام چۆن ئەیهێنێ. ئێستا لاتان وازحە ڕەئی سێهەم بە هەر فیرقەیەک ڕکعاتێ ئەکا. ئەفەرمێ چی؟ والثالث أو يعني هەر تەفریعی ئەوەی پێشووە تقف فرقة في وجهه في وجه العدو یەعنی فیرقەیەک ئەچێ لەگەڵ دوژمنا شەڕەکا ویصلی بفرقە رکعە ئیمام بە یەک فیرقە ڕەکعاتێ جێبەجێ ئەکا یەک ڕکعات فاذا قام للثانیە ئەگەر هەستا بۆ ڕکعاتی دووەم فارقته ئەمانە نیەتی موفارەقە ئەهێنن ئەمانەی کە هاتوون نوێژەکەن لەگەڵیا. وأتمت خۆیان نوێژەکەی خۆیان تەواو ئەکەن، وذهبت الی وجهه ئەچن بەرامبەری دوژمن ئەوەستنەوە، وجاء الواقفون وەجبەی دووهەم یەن، فاقتدوا به ئیقتدا بەم ئیمامە ئەکەن، فصلی بهم الثانیە دووهەمینیان پێ ئەکا، فاذا جلس للتشهد ئەگەر ئەم دانیشت بۆ تەحیاتەکە ئەمان چی ئەکەن خۆ یەک ڕکعەتیان کردووە، قاموا وأتموا ثانیتهم. باشە هەڵەسنەوە خۆیان ڕکاتی دووەم ئەکەن ئەم تەحیاتەکە درێژەکە ولحقوه فریای ئەکەونەوە تەحیات لەگەڵی ئەخوێنەوە وسلم بهم سەلامیان پێ ئەدات وهذه صلاة رسول الله صلى الله عليه وسلم بذات الرقاع ئەوەش نوێژی پێغەمبەر گیانە صلى الله عليه وسلم لە ذات الرقاع والأصح انها افضل من بطن نخل، ئیمام نوێ ئەفەرموێ ئەصح لە مەزهەبی خۆمانا ئەمە باشترە لەوەی کە دوو جار ئیمام نوێژ کا هەر جارەی بە فیرقەیەک یەک جار ئیمام بکا و هەر دانەی ڕکعاتێکیان پێ بکا باشترە. ئەوتان لا وازحە؟ مەسئەلەیەکی تر یەتە ئاراوە، مەسئەلەیەکی تر یەتە ئاراوە، مەسئەلەکە ئەمەیە. باشە ئەم ئینتیزارەی ئیمام تەبعەن تۆ کە گوێ لە قورئانی فاتیحەی ئیمام ئەگری حیسابێکە، تەحیات لەگەڵ ئیمامەکە حیسابێکە، باشە تۆ چۆن مامەڵە لەگەڵ ئەمە ئەکەی کە ئیمامی؟ ئایا یەکسەر ئەیخوێنی یا چاوەڕێ ئەکەی تا یەن ئینجا ئەیخوێنی؟ ئاگاتان لەو خاڵە بوو؟ ئەیڵێم تۆ ئیمامی، وتمان لە دوو شوێنە درێژی ئەکەیتەوە وانیە؟ لە قیامی دووهەمە لەگەڵ تەحیاتا. ئایا یەکسەر تەحیاتەکە ئەخوێنی و دەست ئەکەی بە دوعا کردن یا چاوەڕێ ئەکەی زیکرە شتێ بۆ خۆت ئەکەی تاوەکو جەماعەت دێن و ئینجا تەحیاتەکەت ئەخوێنی یا قورئانەکە و دەست پێ ئەکەی کامیان ئەکەی؟ لە مەزهەبی خۆمانا هەردوو ڕەئیەکە هەیە ئەفەرمێ، ویقرأ الامام فی انتظاره الثانیە ویتشهد. باشە ئەفەرمێ قول ئەساسیەکە قول ئەساسیەکە مەزهەب ئەڵێ ئیمام شتی خۆی ڕەبتی خۆی ناکا بەوانەوە اعتیادی قورئانی خۆی ئەخوێنێ باشە دوای قورئانەکە درێژەکە دوێر تا ئەوان ئەگەن مەرج نیە فرێ سوڕەی فاتیحە بکەون تەحیاتی خۆشی ئەخوێنێ بۆ خۆی دوعا ئەکا تا ئەوان فرێ ئەکەون ئەفەرمێ ئاوهایە بەڵام وفی قول یؤخر لتلحقه قولێک ئەڵێ چی ناوەڵا ئەوەستێ چاوەڕێیان ئەکرد حەتتا وەکو یەن ئینجا سوڕەتی فاتیحە دەست پێ ئەکرد. وازحە چۆنە؟ بەس ئەی ئەمە تا ئێستا دوو ڕکاتمان باس کردو ئێستا سەر سوێ ڕکاتیش یەتە ئاراوە. دێ بەس. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.